وی خخوای گەورە و میهرەبان میوانانی بەڕێز زۆر بەخێربێن بۆ هەولێری پایتەختی کوردستان. هیوای کاتێکی خۆش و بە سووتان بۆ دەخوازم. جێگەی شانازی و سربەرزیە کەلبەردەم ئێوەی بەڕێز ڕوەستاوم. لەم مێژووە پڕ ئازار و خەپاددەدا بە خۆرااگیری و ڕێنیشدانی ئازاایەتی و گیانفیدایی گەلەکەمان و ڕێبەرەتی جنابی سەرۆک مەمسعوعود بازانانی، پێشمەرگە قارەمانەکانمان بەردەوام بووین و نەچەماین. هەروەها دلسۆزی و خەمخۆری جەناوی سەرۆک وەزیران مەسرور بازانانی وەکسەرکردەیەکی پێشەنگ و خاوەنددیدگەکی نمونونەی بێوێنە و خۆرااگیری و پێداگری ئەو ماشەلا، خۆکاریسەرەکی دەستکەوتەکانی ئێستەمانە بۆیە ئێمەش بەڵێن دەدەین کە هەمیشە لە ئاست ئەو متمانەیەدا، متمانە متمان ئێ دابین کە بە ئێمەیان داوە. ئەمڕۆ لێرە کۆبینەتەوە بۆ ڕاگەاندنی دامەزراوەیەکی گرنگی تایبەت بە گەنجانی داهێنەر و نیشتتیمان پەروار و بە توانە و لێهاتووی کوردستان کەیاویش کۆکردنەوەی هەموو دەست پێشخەری و ڕێکخراوەکانی تایبەت بە کاری خۆبەخشی و زیینەوەی دەرفەتی کار و کار و چاارکیەکانی گەنجان و هوەر و کولتور و گۆڕانکاریەکانی کەش و هەوایە لە چوارچێوەی یەکدامەزراودا هەموو ئەوڕێک خراوانەی کە لە ساڵی ڕابردوودا بە سوودوارگرتن لە توانەکانی گەنجانی کوردستان دامەزران و دەست بەکار بوون لەمەودوە لەژێر چەتری دامەزراوەی کوردستان درێژە بەکار و چالاکی و خزمەتکردیان دەدەن کوردستان فندیشن خاوان دیدگایەکی گرنگە دیدگایەک کە لەسەر بنەمای سێچەمکی سادە بەڵام پڕ بەها دامەزراوە کە ئەوانش بریتین لە پەیوەست بوون بنیاتتنان و پێگەیشتن ئەمەش بەڵێنامەیە کە بۆ بنیاتانانی کوردستانێکی بەهێزتر کەنیشتیمانی هەمووانە ئامانجێک بۆ گەیشتن بە باشترین ئاست و چ وەک تااک، چوە کۆمەلگەش. ئەم دامەزراوە فراوانە دەستپێکی ڕێگەەیەکی نوێ نییە بەڵکو و درێژە پێدانانی ئەو کاروانەیە کە پێشتر دەستمان پێکردووە. بە ی خستنی کار و ئامانجی هەموو پلتفۆرم و دەست پێش خەریەکانی کوردستانفاونندیشن لە ژێر یەک چەترەردا. سەکوۆیەکی یەکگرتوومان دروست کردووە و، زیادکردیننی کاریگەریەکانیان ئەمەش پردێکە بۆ تێپەرااندنی ئەو کەلێنەی کە بەهۆی قەبارەی گەورەی ئاستەنگەکان و کاڵبوونەوەی هیوای گەنجان و کۆمەرگەکەمان. هەز دەکرا چارەسەر ناکرێت بەڵام ئێمە دەستمان پێکردووە و هەمیشەش هیوامان بایندێکی گەشتتر هەبووە و هەیە نومونونەیەکی بەرچاوی ئەم سەرکەوتانە دا مەزرااوی جابسکی یاردیە. کە تەنها لە ساڵی ڕابردوودا توانیویەتی٢ هەڵی کاری نوێ براقسێنێت یا ڤڵنتیر ک یاردی کە وەک ڕوووناکەکی گەشی پێشکەوتن توانی وویەتی زیاتر لە 1970 و500 دەست پێشخەری جۆرە و جۆر پێشکەش بکات لەگەر ڕاهێنانی 1200 گەجی تر لە بوارەکانی گەشە پێدا ئەمە تەنها سەتای ڕێگایکی پر دەستکەوتە. لە پێشینەمان چارەسەرکردنی قەیرانە ژینگەیەکانە لە ڕێگەی کللاایمت کار دی تازەت دامەزراو کە جەق دەکات لەسەر بڵاوکردنەوەیهشییاری داکۆکیکردن و جێبەجێکردنی پروۆژەی کاریگەر و شیاو بۆ باشترکردنی بەرگری نیشتتیمانەکەمان بەرامبەر گۆڕی کەشوهەوە. هەروەها ئمپور کاریشمان هەیە کە کار لەسەر پەرپیددانانی توانەکانی کۆمەلگە و، هێزکردنییان بۆ گەشتن بە بەررزترین ئاستی توانە کێشەی نەبوونی شوێنی گونجاو بۆ داهێنن و نوێکەری گەنجارمان چارەسەر دەکرێت لە ڕێگەی یوت هەبەوە کە دەبێتە شوێنێکی ئارام و ئیلهاانبەخش بۆ هێنانەدی بیرۆکیی داهێنەران ئێمە هەمیشە بە گەشتبینیەوە لە دەهاتوو دەڕوانین و دڵنیام هەممومان بە یەکەوە دەتوانین کوردستان لە هەموو بارەکاندا بەرەو پێشەوە ببینین بويا بالند دم كوك هميشا بشتيوانا كي بهزي كردستان بين جاركي دي كي ديكش بخير هاتني همو هموتان سباز تان دكمو سپاس بو كريب كاري بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته تحية طيبة ومساء الأمل والطموح ومساء الشباب الذي يشرق بكل حلم جديد نرحب بكم وحياكم الله في اربيل مدينه التعايش والسلام اليوم لا نطلق مجره مؤسسه بل نفتح ابوابا للاحلام للافكار وللمبادرات التي تعبر عن روح شبابنا كردستان فاونديشن هي منصتكم مساحتكم للتعبير للعطاء وللتحقيق المستحيل أنتم النبض أنتم التغيير وأنتم الطاقة انضموا معي نبدأ كردستان فاونديشن على بركة الله <laughs> Kurdistan Foundation is driven by a deep sense of commitment with an ambitious agenda and bold targets. By next year, we aim to expand our volunteering network To over 25,000 active volunteers, support 100 community driven projects, and deliver 100,000 hours of service. Our dedication to addressing youth employment will create 20,000 new job opportunities and engage 100 local and international companies in internship and training programs. We are committed to ensuring that 70% of participants from our training courses secure employment within six months. in response to the pressing challenge of climate change, my area, we will plant 500,000 trees across urban and rural areas and achieve a 25% reduction in national plastic waste. bena will be happy. finally, we will empower our community by enrolling 2,500 students in virtual life skills development courses and launching the first ever Kurdistan Youth Exchange Program. As we launch this foundation, I want to take a moment to speak directly to our young people. You are the heart of Kurdistan's future. You deserve a future that is bright, full of opportunities, and shaped by your limitless potential. It is our collective responsibility to ensure you have the tools to grow, to thrive, and to lead. To achieve this, we must work together. Kurdistan Foundation is not just an organization, it is a shared mission. It will require all of us government, businesses, civil society, and individuals to unite behind a common purpose to build a brighter, stronger, and more united Kurdistan. Let us begin this journey with hope, determination, and unwavering belief in the potential of our people. Together, we can make the vision of Kurdistan Foundation a reality. God bless all of you, and God bless our beloved Kurdistan. Thank you. Now I know you're waiting for me to stop talking, but allow me. To warmly welcome my brother, Mr. Ghanem Al We can live together under one big home. We welcome you into our home.